Bahar en koşuviz en katıdan başla video ve kariyem jarışmanda basla Google dokumenta keyin. Agar browser iki Google keynava, lera da çimam şanadat, o apanika bu e-maili yeme bardastın. Yeni en başa Google dokumenta alab jeri. Kati klik ile sara keynava kreatava, bam şeveya kreatava. Amanı komolik failin peştir işimle sar kirdun. امانه این کمالک فایلی اما دکرانی که گلوانه نامه چونه نیری پروپوزل اک چونه نوزید سی وی اک چون حاضر اکید هموی تی آیا زانی اده کن اما بلانک اکین وکو نیو فایل ای مایکروسوفت ورد کلیکی لسر اکین تا وکو بکریتا و اما فایل اکا من کریایا و دخو دخو وکو ورد وایا بنمونه لیره تو این سایزی پرکه من دستگاری بکنیم سایزی پرکه من بنمونه للای راست و چند جه بیالت سپیز للای چپ و چند راست چند مجال جه بیالت بنمونه برکشت نوسین نوسین چی رپرسی یمیش لسر ام با ام بابتان توانی لیر هر وکو گوگل او ایشه لگوگل آکری بون منو فونتا که یه گوری که تتایم نورو من بون بولت یکی رنگ یه گوری پشتوه یه گورید رنگ کش یه گورید بون منو چی تو اواته سی لیر لبشی فایل چی مانه اوی که همانه نیو کرنوی فایلی که تازه اوپن مانه کردنوی فایلی که حاضر کپی که لبر بگریتو با ایمیل بینری داونلودی که توانی او پرسیارانی لی ریموسی داونلودی بکی اما بکاری نانکی چلی کاتا چند کسی با اونلاین اتوانن ام فایل بکار بینن وقتا لهمان کاتا ایش لسر یک فایل کن بشوی که اونلاین و لی را توانی پرنتی بکی اندور ریدو مانه بونو نگر حالا یکت کردی گرانی تو لیره لبشی ایدیتیش او زنیارانه مانه اندو ریدو کوپی پیست سلیکت آل فایند ریپلیس لبشی ویوش چی مانه پیج لی آوت مانه امرو لرانه پشم داد یا نداد چون فول سکرینی بکن سیکشن بریک واتا لبینی دو پسیار را سیکشن بریک دانی بوی تی کلاو نبن انسرت مانه اگه وینه اگ بینی تیبل اگ بینی بروار اک بینی، ایکویشن اک بینی، هر چی با این اکره، واتا مارک لپشتا و لوگو ایک مکتبی لیده، پیج نمبر رقم لیده لپیج اکانه، درو فودر لسر و لخوار و بریک پیج دانه لبینی پیج اکانه بوی تکلاو نبن، چند پره اکا نوسی، لبشی فرمات اکش للا راست و بچه پا نوسی به انگلیزی یا به کردی، تکست اکا من، بونو بولد به ایتالیک به اندرلاین به خطی به جرا بینه خطی به سرا بینه کوانی دو جا نوسی لبردمی ها وکو H2, O2, N2 ها هاو کشکی می آیا کن سایز اکانی ها بون مونه سایزی و فونتی که پی نوسی بینی نوان دیر رکان چند اک بید چند پاراگراف بید و حتی وکو روشنامه بید یا یک پاراگراف بید لبشی طول چی مانه ها سپیلینگ گرامر چیک مانه ها اوی که اگه حالایی که گرامری مانه به خوی چیکی اکاته ها اون سایتیشن دا بزانی سرچاوه یک بسایت ها باته اماشو با سرچاوه که پی قاموس مانه لیره قاموس اتوانی ویس بکات ها با نوسین واته تو سب که بس زمان انگلیزی بردسته ترانسلیت مانه ورگرانه زمان انگلیزی کات ها با عربی و ترکی و فارسی با داخل زمان کردی بردست نیا اما بخیرهای ناساندنی بود تنانه در دقاو دقم لبروی همو من ورد بکاره اینیم که حتی تو این ایش لسر مکن تا کشتی که امینه تو چیا چون شدید کن بو هاو رکانم اوان بتوانن بین ناو فایل که منو اچم ام بشا کلیگ لسر شیر کم ناوی بابتا که بالا ناوی انیم را پرسی ابی ناوی بنی جا اتوانی شدید کی ام دو ویندوی ام بو اکریتا و ام دو ویندوی سرطا اگر مو کسیگ با ایمیل بوی بنیرم ایمیل اکی لیدم ام همو کسم للایه من اتوانم با ایمیل بایم بنیرم بلام ایمیل اکی ابی او بچیت بچیت ناو ایمیل اکی و چیک ایمیل اکی که او اکسیبتی بکا جا اتوانه بیتا ناو فایل اکی پیشنی ارکم ایمیل هل نبجیرن
ینەخوارە و بەلینکە نێرین ئەم بەشەی خوارەوە ئەگەر لینکەکە ڕاستەخۆ بنێری سەر نووسراوە ڕستترێکی هەر کەسێک لینکەکە بکاتەوە بۆکسێکی بۆ کرێتەوە نامەیەک بۆ نووسڵێت تکایە ڕێگەم پێ بدە ئەو جارەتوانێت نە change to anyone with link لێرە لە بەشی ڕستترێکەکە ئەگۆڕم ئەیکەم بەچی ئەیکەم بە anyone with link هەر کەسێک ویستی بە لینکەکە بتوانێت بێتە ناوەوە وەکە هاتە ناوەوە وەکو چی بەچێ سیفەتێک بەشدار بێت لەو فایلی منە وەکو بینەر وەکو کۆمنتەر واتە تعلیق لەسەر بابەتەکە بدات ناتوانێت وەکو بینەر بێ ناتوانێت کۆمنت بنووسێ ناتوانێت دەستکاری نووسینەکەی تۆ بکات بسڕێتەوە یاخود بنووسێت ئەگەر کۆمنتەر هەڵبژێرم ئەتوانێت تەنها کۆمنت لەسەر بابەتێک بدات دێڕێک دیاریەکە ئەڵێ ئەم دێڕم بەدڵ نییە بیگۆڕە ئەمە بێتە کۆمنتەر ئەو کاتە تۆ ئەتوانی بە کۆمنت جواب بداتەوە بدەیتەوە دەست خۆش چاکم کرد یاخود پێم باشە هەروە بمێنێتەوە ڕیجێکتی یەکەیواتە پێت باش نییە ئیدیتەر وەکو تۆ دەسەڵاتی هەیە بنووسێت بسڕێتەوە و فۆرمات بگۆڕێ ڕەنگ ستایل هەر شتێکی تر ئیسە من کۆپی لینکەکەم یەک کلیکم لێدا لینک کۆپیت کۆپی بوو دانەکەم ئیتر بە هەر شێوەیەک بمەوێت لە هەر شوێنەکە توانم بینێرم بۆ بەو بەشداربووانی کە ئەمەوێت لەسەر ئەم بابەتە ڕێی خۆمان یعنی ڕێی خۆیانمان پێ بڵێن ئێستا لێرەدا من پرسیارم ناردووە بۆن ئەم پرسیارانەی کە ناردوومە ئەم کەسانە کۆمنتیان نووسیوە ئەم بەڕێزە نووسیوەتی سڵاو کلیکی لەسەرەکەی لێرە ئەڵێ ئەو سڵاوە لە یا زیاد بکە توانم بڵێم نە پێویست ناکە لە بەرووی نییە لێرە جوابێ دەنم و تەواو نییە ڕیجێکت یەکەم تەواو کۆمنتەکەی بە ڕیجێکت بوەڕواتەوە هیوادارم وابێت باشە نووسێتی هیوادارم وابێت سەحێکی لێدەم تەواوینەکەی قبوڵەکەم بۆ نمونە بیکە بە پرسیاری چل لێرە بۆ نمونە من لێرە پرسیارەکەی بووەکەم بە پرسیاری چل لەم بەشەدا بۆ نمونە سەحێکی لێدەم ئەم بەڕێزەی تر تێپەڕبوون دەستان خۆش بێت بۆ نمونە ئەڵێ تەواوە تێپەڕبوونی ئەڵێ بیگۆڕە بەوە بۆ نمونە من ئەڵێم دوای تێپەڕبوونی بۆیە نووسمەوە ڕاستەکەی ئەمە کۆمنتەکانم کە بۆیان ناردووم ئەگەر کەسێک هەڵەیەکی کرد لێرە ئەندووڕی دوومانەیە لێرە ها چەند جار دەستکاری کرابێت لەلایەن کێوە دەستکاری کرابێ بۆ نمونە 1152 دەقە دروست کراوە کلیکی کلی یەکەم 1152 دەقە فایلێکی خاڵی بوو لێرە چیم هەیە بەم شێوەیە نووسیمە توان بیگەڕێنمەوە بۆ ئەو وەختە چەند کەس دەستکاری کردیوە چۆن بێ هەر هەمووی ئەنووسێ 4 جار ئیدیت کراوە تۆتاڵ ئیدیت باشە بە شێوەیەکی خێرا خطۆکان دووبارەکەینەوە ناوی لێنێم نیم وان ئەڵێم با لە سفرەوە هەموومان دەست پێ بکەین چۆن شێری بکەم ئێمە ئەم بەشە بە ڕێگەی لینک لێرە هەموو کەسێک بە لینک بەڵام ببێتە چی ئیدیتەر لە سفرەوە ئێمە دانیشین پرسیارە نووسینەوە دان کۆپی لینک لینکەکە توانی بنێری بەچی ئەو لینکی کە لێرەدا هەیە ئەم لینکە ئەتوانی بینێری بە هەر ڕێگەیەک مەسنجەرە ڤایبەرە واتسەپە تیلیگرامە فەیسبووکە هەر شتێک هەر کەسێک کلیکدا لە لینکەکە بتوانێت بەکاری بهێنێت بە هیوای ئەوەی کە سوودێکمان گەیاند بە ئێوەی بەڕێز و خۆشەویست